دوای ڕووداوەکانی شانزەی مانگ مامەستایانی بەشی خوێندنی کوردی گەڕانەوە بۆ خوێندنگەکان و درێژیان بە پاراستنی خوێندن بە زمانی کوردیدا لە کەرکووک بەڵامە خۆیان دەڵێن پاداشمان ئەوە بوو کە بۆ وەرگرتنی ڕبعموچەکەمان ڕێگای دووری هەولێر بگرینە بەر و لە پاش ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەر مامۆستایان ڕۆڵ و ئەرکی براپێشمەرگەکانمان دەبینن لە پارێزگاری کردن لە کوردستانی بوونی ئەم شارە و چاندنی عشقی خاک و خۆشەویستی وڵات لە ناخ و دەرونی خوێندکاران و قوتابیاندا. بۆیە پێویستە حکومەتی هەرێمی کوردستان هەموو ڕێکارەکان بگرێتە بەر لە پێناو کارئاسانی بۆ مامۆستایان و ئەم شێوازە لە دابەشکردنی موچە بارگرانیەکی زۆری خستۆتە سەرشانی مامۆستایان بە تایبەتی لەم بارودۆخە تایبەتەدا. هەروەها داواکارین لە حکومەتی هەرێم لە داهاتوو ئەو پەڕی کارئاسانی و هاوکاری مامۆستایان بکرێت لە پرۆسەی دابەشکردنی موچە و هەموو هەوڵێک بدرێت بۆ ئەوەی بە شێوەی ڕابردوو دابەش بکرێت. لە پای ئەوەی کە خۆڕاگر بوونە من هەستەکەم بڵێ ئەمە بابەتێکە تێکەڵ بە سیاسەت کراوە سیاسیانە یاخود دەتوانم بڵێم حزبیانە مامۆستایان بۆ خۆیان وای ئەخوێننەوە. ئێمەش هەر من بۆ خۆم وای ئەخوێنمەوە کە ئەمە سزادانی مامۆستایانە لە پای ئەو خۆڕاگریە دەبواە بە پێچەوانەوە کار ئاسانیان بۆ بکرایە و سوپاسنامە و دەستخۆشیان لێ بکرایە. ئەندامێکی سکرتارەتی یەکێتی مامۆستایان داوا دەکات پەروەردە و سیاسەت تێکەڵ بەیەک نەکرێت و موچەی مانگانەی مامۆستایانی کەرکووک بنێرێتە چەمچەماڵ. ئەم موچەیەش کە ئیمڕۆ یانی وای لێکە دێنەوەکەوە بارێکی سیاسیە کەوا ناڵێ بێتەوە لە چەمچەماڵ بە هیچ شێوێتر نایبینین کەەوە بینێن بۆ چەمچەماڵ بۆ ناینێن بۆ چەمچەماڵ موچەکانی چی تای ئەو بڕەپارێک کە تەحویل ئێستا چەمچەماڵ خۆ وەکو بانکەکان تری هەرێمی کوردستان لەژێر کۆنتۆلی هەرێمی کوردستانایە خۆ کەرکووک نییە بڵێ بارودۆخەکە بە هەر حاڵت بێ بڵێ تەواونێ یا ئەو بڕەپارێ ناتوان ئیمڕۆ بێننەوە کەرکووک یانی ئەکراتە سیرە بۆ مامۆستایانکە بۆیە من دووبارە داواکەم لە حکومەتی هەرێمی کوردستان لە خودی وەزیری پەروەردا کە چا بخشێنێتەوە بۆ ئەم مانگی داهات و ئەو مامۆستایانە زیاتر ئازێت نەدەن. گەر بێت و زیاتر ئەم کارانە دووبارە بێت ئەو بێتە هۆی ئەوەی کا بەڕاستی مامۆستایان نیگەران بن. مامۆستایانی کەرکووک دەبێت بۆ وەرگرتنی موچە چەکی موچە لە کەرکووکەوە بەرن بۆ هەولێر و ڕێگایەکی زیاتر لە دوو سەعات و نیوی ببڕن. بۆیە داوا دەکەن مانگی داهات و موچەکانیان ڕەوانەی بانکی چەمچەماڵ بکرێت. کەرۆم محەممەد، کورد ساد نیوز، کەرکووک.